ڕسول فەرمی ئەمە ئەم شوێنەیە کە وەکو بەنو ئیسرائیل تاقیەکرێنەوە. برایانی خۆم، ئەحداثەکان پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسلام جوڵەی ئوممەتی ئەبەستێتەوە بە هەموو ئوممەتەکانەوە، چونکە ئەو ئەڵڵایەی کە موسای ناردووە و بەنو ئیسرائیلی ناردووە هەر ئەو ئەڵڵایە کە پێغەمبەری خوا و عەلەیهی سەڵات وسلام هاوەڵانی با بڵێین تاعەتی ئەکەن و گوێڕایەڵی ئەکەن و ئەمرەکانی جێبەجێ ئەکەن، هەر ئەو ئەڵڵایەشە کە تۆ سوجدەی بۆ ئەبەیت. ڕووداوەکان ئیشارات ئەبێ بدۆزیتەوە، بزانە پێغەمبەری خوا عەلەیهی سەلام لە هەموو حەرەکە و جوڵەیەکە ئیشارەتێک و تەعەلوقێک بە ئەڵڵاوە ئەدۆزێتەوانێ. زۆر مشکیلە ئەوەیە مجتەمەع و مسوڵمان وای لێ بێت لە زۆربەی حاڵەتەکانە ڕەب العالمین پەروەردگار بکاتە دەرەوەی هاوکێشەکان، هەرچی ڕوو ئەدات نەیبەسێتەوە بۆی ئەڵڵا سبحانە وتعالی چی هەیە لێرەدا. بۆ مسوڵمانان دوا ئەکەون، بۆ مسوڵمانان سەر ناکەون، بۆ مسوڵمانان فڵان شتیان بەسەر دێت، بۆ چیان لێ دێت، بۆ چیان لێ دێت، بەستنەوەی قەزیەکە بە ئەڵڵاوە ئەو کاتە ئەو کاتە و سەر ڕێگا ڕاستەکە. بۆیە هەموو حەرەکەیەکی پێغەمبەری خوا عەلەیهی سەلام لەگەڵ هاوەڵانە ئەیبەسێتە پەروەردگارەوە کە ئێستا ئەیبینی کە یەقینیشی هەیە ئەمە ئەڵڵا بوو پێی ئەڵکات. لەبەرئەوە هاوەڵانیش ئەبەستێتەوانێ بە جیلەکانی پێش خۆیانەوە، بە پێغەمبەرانەوە، بە هاوەڵانی پێغەمبەرانەوانێ، هەروەکو چۆن ئێمەش مەفروز وایە بەستێنەوە بە پێغەمبەری خوا و بە هاوەڵان و پێغەمبەرانی پێشوو. وەکو سەید رحمە اللە فەرمێ کاروانێکە لە یەکەم پێغەمبەر و تۆ بەشێکی لەو. خۆت بە غەریب مەزانە، خۆ بە کەم مەزانە. تۆ ئەسڵیت، غەیری تۆ پەرتەوازەیە، پەڕەوازەیە. غەیری تۆ ئیستثنا و نابەجێییە. تۆ دینداریت و ملکەچی بۆ اللە سبحانە وتعالی، لەبەرئەوە هەر یەک کاروان ئەڕوات.